بەرپرسانی حکومەت و پەروەردە نەخۆشی ڤایرۆسی کۆرۆنایان بەکار هێنا بۆ پەردەپۆشکردنی شکست و لێناهاتووەکانی خۆیان و بەو هۆیەوە زیاتر پرۆسەی پەروەردەیان وێران کرد. لە ئێستاشدا کە بڕیارە دەرگای ناوەندەکانی خوێندن لە ئایندەیەکی نزیکدا بکرێتەوە، بە پێویستی دەزانین هەڵوێستی خۆمان لە چەند خاڵێکدا بخەینە ڕوو، یەکەم، کێشەی سەرەکی پرۆسەی پەروەردە، بێباکی بەرپرسانی حکومەت و پەروەردەیە لەگەڵ ماف و داواکارییەکانی مامۆستایان، بە چارەسەرکردنی کێشەکانی مامۆستایان زۆربەی گرفتەکانی پرۆسەی پەروەردە پرۆسەی پەروەردە چارەسەر دەبن. دوو، ڕێگای دروستی دەستپێکردنەوەی خوێندنێکی ڕاستەقینە، جێبەجێکردنی داوا ڕەواکانی مامۆستایانە کە خۆیان دەبیننەوە لەم خاڵانەدا، یەک. دابەشکردنی مووچە بە لێبڕین هەموو سی ڕۆژ جارێک. دابەشکردنی مووچە بەبێ لێبڕین هەموو سی ڕۆژ جارێک. دوو. دەستپێکردنەوەی پلەبەرزکردنەوە بۆ مامۆستان. سێ. دیاریکردنی میکانیزمێک بۆ پێدان بۆ پێدانەوەی مووچە بە ناو پاشەکەوتکراوەکان و ئەو مووچانەی بە ناوی جۆراوجۆر بە تەواوەتی نەدراون. چوار. ئازادکردنی مامۆستا بەدەل بەرواری و سەرجەم دەستگیراوەکانی بادینان و هەولێر. پێنج. جێبەجێکردنی داواکارێکانی مامۆستایانی وانەبێژ. لە کۆتاییدا رایدەگەیەنین، بایکۆت هەڵوێستێکی خۆڕسکانەی مامۆستایان بووە دژی ئەو ستەمەی لێیان دەکرێ، ئێمە وەک هەمیشە پشتیوانی هەموو هەڵوێستێکی خۆڕسکانەی مامۆستایان دەبین بۆ داواکردنی مافە ڕەواکانیانەوە و بە بەرپرسانی حکومەت و پەروەردە و دڵسۆزانی پرۆسەی خوێندن دەڵێین پرۆسەی خوێندن هەرگیز سەرکەوتوو نەبووە و سەرکەوتووش نابێ بەبێ سەرکەوتووش نابێ، بە شێوەی ڕاستەقینە دەست پێ ناکاتەوە ئەگەر ماف و داوا ڕەوایەکانی مامۆستایان جێبەجێ نەکرێن. هاوکات ڕایدەگەیەنین، لە ئەگەری جێبەجێ نەکردنی داوا ڕەواکانمان بێدەنگ نابین، لە ئایندەیەکی نزیکدا ناڕەزایەتیەکانمان دەست پێ دەکەینەوە. ئەنجوومەنی مامۆستایانی ناڕازی، سلێمانی، هەڵەبجە، گەرمیان، ڕاپەڕین، سەیسادق، چەمچەماڵ، دەربەنیخان، تەکیە، کۆیە، شارەزوور. بەڵێ، هەڵبەت وەکو لە ناوەرۆکی بەیاننامەکەیشا ئاماژەی پێدراوە، ئەگەر ئەو داوا و خواستانەی مامۆستایانی ناڕازی جێبەجێ نەکرا، ئێمە هەر وەک چۆن لە ڕابردووە خەباتی مەدەنی جۆراوجۆرمان لە پێناو داخوازییەکانمان گرتووەتە بەر، ئەوا لە ئایندەیەکی نزیک ئەگەر ئەم داوایانەی لەو بەیاننامەیەدا ئاماژەی پێدراوە حکومەت جێبەجێی نەکا و نێتە پای داواکانمان، ئەوا ڕابەرایەتی بایکۆت و هەموو ڕێگە و شێوازێکی خۆرسکانە و مەدەنیانە ئەکەین بۆ داواکردنی بۆ جێبەجێکردنی داواکانمان.